خۆڕسواکردنە ئەگەر ئەندام پەرلەمانێکی کورد بێ و لە عێراق بێ و سوڵتان هاشمی کەسێکە کە دەستی لە پرۆسی ئەنفال وە 1970 من بۆ خۆمیکی لەوانەیە کە سوکاری ئەنفالم لە ئایلەکەمان بەستنیا ئایلەی خۆم 10 کەسمە ئەنفال بووە دایکم 6 خۆشتم 3 برام کە ئێستا ئەندام پەرلەمانێکی کورد پرسە و سەرخۆشی خۆی بۆ سوڵتان هاشمی کەسێکی فاشی و کەسێکی ڕفتارێکی ناشرین بەرامبەر بە کورد ئەو کەسێک کە مردو ئێبە ئێمە خەندە و خۆشی بکە دەسەلەوە کە هەرچۆن ئەو ئازاری لە ناوجەستە ئێمە و لە جگەری ئێمە و لە دڵی ئێمە قەت ساڕێژ ناوێ ئەو حیزب ئەگەر ئەو ئەندام پەرلەمانی ڕسوا نەکات دەگەر ئەندام پەرلەمانی ئیهانە نەکا یعنی چۆن خۆی بە حیزبێکی کوردی ئەزانی ئەو دایکەی کە چاوەڕوانی ئێستاش بۆ کە سوکاری کە من ئێستای چاوەڕوانم بۆ ئێسک و پرسکیان بێتەوە ئازانم خۆیان بە جلێکی سوورەوە بە پێشوازی ئێمە هاتێن ئەوەنە کەسێکی ڕسوا و خۆفرۆش بێ کە سەرخۆشی لە سوڵتان هاشم بگات سوڵتان هاشم کەسێکە ئێمە ئەبێ چەپکە گوڵ هەڵکەین بە ئاسمان وڵایەکەن لە خۆشی کە ئەو مردووە کە هاچۆن ئەبایە ئەو عیدام بکرایە لە سێدارە بدرایەوە گولەباران کرایە بە چەندین شێوە ئەبایە بکوژدای نەک بە شێوەیەک تەنیا جارێک ئۆرە کوردوێ دەستخۆشی ناکە و سەرخۆشی ناکە ڕاستی نەگەرەکە وەڵا برای دایکم بێ ڕێزیە معنای وایە هەر باخەڵەوە بۆ باخەڵەوە بۆ خۆیانە بە قوربانی چاو هیچ بەژەوەندی ئەنفال و کوردیان نەگەرک و قەزاو لە گیان ئەم حەمکەرە پێنایەوانەوەی پیاوەگشتی یا دەو یەخسیرمان زنە چاڵ کریایمە بەخوا من خۆم دەرچوومە بەس خۆم لە بنە ماڵی وەڕاق وەڵا ئەمەنەم ئەنفالە ئەچێتە 70 کەس نازان بێژمی وەڵاوەنە زۆرە برای بڵاو من خۆم 3 مناڵم نەبوونە سەرمان مرد باوانێکم لە بن باری کرد 11 سەرخێزان بەس من دەرچوومە بەس من و باوکم دەرچوین بەخ یەکی کۆمەڵی مناڵمان مردن نورگە سەلمان ئێمە لە کۆمەڵی داکۆکی لە کەسوکاری لە پرسی ئەنفال بە توندی ئیدانەی ئەو هەڵوێستی خلاص دلێمیمان کرد و لە بەیاننامەیەکشا کە ئاراستەی وزارەتی شەهیدان و ئەنفالکراوەکانمان کرد کە ئەوە بەڕاستی ئەو پڕی بێڕێزیە بە کەسوکاری ئەنفالکراوەکان و هەلە بە بەیاننامەکەماندا لە ئیدانەکردنی ئەو هەڵوێستەی ئیخلاصخانە داوامان لە وزارەت کردووە کە پێویستە سکاڵا لەسەر ئیخلاص تۆمار بکە و داواش لە سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستانەکەین لای کەمی لەبەر خاتری کەسوکاری ئەنفالکراوەکان ئەو پۆستەی لێوە بگیرێتەوە چونکە ئەو پەڕی بێڕێزیە بە کەسوکاری ئەنفالکراوەکان و ناشکرێ بەڕاستی هەموو خەڵکێک بە تایبەت تاوانبارێکی وەکو سوڵتان هاشم کە بەرپرسە لە هەڵمەتەکانی ئەنفال لە ساڵی 1970 کەسێک بە ناوی پەرلەمانتاری کوردەوە لە بەغداد سەرخۆشی بۆ تاوانبارێکی ئەوە بنێرێت گەورەترین بێڕێزیە هەم بە شکۆی کورد هەم بە کەسوکاری ئەنفالکراوەکان تەنها مەگەر لە زاری خەڵکانێکی بوو دەڵێ وەکو ئیخلاص دلێمیوە ئەو قسانە دەربچێت.